پێغەمبەر فەرمی عەلەیهی الصلاة والسلام سید الشهداء حمزة بن عبد المطلب، گەورەترین شەهید لەناو شەهیدەکانە لە هەموویان دەرەجەی گەورەتر بێت حەمزەی کوڕی عەبدولموتەلیبە. ورجل ئەم پیاوەش گەورەترین شەهیدە. ورجل قام إلى إمام جائر، چووە لای ئیمامێکی زاڵم، چووە لای مەسئولێکی داوێن پیس و زاڵم. فأمره ونهاه، ئەمری پێکرد بە چاکە، نەیداوە گرێی ملە بڵێ ئەشەو بیلا قسەی جەنابتە. ئینسانی مونافیق نەک بچیتە لای بەس بۆ ئەوەی پارچە زەویەکت بداتێ، نەک بچیتە لای بەس بۆ ئەوەی پێی بڵێ ئەشەو بیلا گەورەم قسەی جەنابتە بۆ ئەوی ڕاتبەکەت بۆ ببڕێتەوە. هەی مونافیق، ئەو ئینسانە ئینسانێکی مونافیقە. بچۆ بۆ لای پارەی ئەوت نەگەرەک بێت، عەرزی ئەوت نەگەرەک بێت، هەرچیت گەرەکە لە خوای خۆت داوا بکە. فأمره ونهاه فقتله، کوشتی. ئەو کەسە لەگەڵ حەمزەیاتە، ئەو کەسە سەید الشهدایە. بۆیە خودا ئەفەرمێت والمنافقون والمنافقات. ئەمجا کە باسی منافقەکان خوای پەروەردگار باسیان ئەکا، بە ڕواڵەت ئەڵێی موسڵمانە بەڵام لە دڵەوە ئێرانە و باوەڕی بە دین نییە. بعضهم من بعض، لە ناو یەکتریدا یەکتریان کردووە. چۆن؟ یأمرون بالمنکر وینهون عن المعروف، ئەمرەکەن بە خراپە و ڕێگریەکەن لە چاکە. بە عەکسی موسڵمانان منافقەکان وائەکەن. زۆر تەلەبە هەیە پرسیارەکە ئەڵێ مامۆستا نایەلن نوێژ عەسر بکەین لە مەکتەبە، لە مەدرەسە نوێژی عەسر ناکەین، ئایا بیهێنین بۆ لای نیمەڕۆ، ئایا چۆن بیکەین؟ نایەلێ نوێژەکەی بکات تەلەبەکە. ئەوە ئەو ئینسانە مونافیقە کە نایەڵێ نوێژ بکا. بە سەعات کوڕ و کچ پێکەوەتان لە سەفرا و لە ساحەدا دوو سێ دەقە نایەلی نوێژەکەی عەسری بکا. مامۆستایەک تێتە ژوورەوە یەک تەلەبە لەبەری هەڵنەسێ ئەبێت لە دەری بکا بە فەسڵ کردنە. کە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام ئەفەرمێت من أحب أن يتمثل له الرجال قياما فليتبوأ مقعده من النار، هەر کەسێ پێی خۆش بێت خەڵک لەبەری هەڵبسێ ئەوە جێگای خۆی با لە جەهەنم ئامادە بکە، جێگای خۆت لە جەهەنم ئامادە بکە. ئەی ئەو کەسەی کەوا پێت ناخۆشە خەڵک لەبەرت هەڵناسێ. مامۆستای وامانەیە لە مەکتەبەکانە کچەکان دێن نایەرن لە چەک بکەن. المنافقون والمنافقات بعضهم من بعض یأمرون بالمنکر وینهون عن المعروف، ئەوەی چاکەیە نەهی لێکەن، ئەم لەچکە فڕەدە، ئەم ڕەجعیاتە چییە؟ ئەوە منافقە. ئەو کەسانە با باش بزانن. لە پاشاندا ویقبضون ایدیهم، ئینسانی منافق ڕەزیلە، قەت خێر ناکە، دەستی تون گردووە. بۆچی؟ لەبەرئەوەی نسوا اللە فنسیهم، خوایان لە فکر چوو، خوای پەروەردگارش ئەوان لە فکرەکا، ان المنافقین هم الفاسقون. لە پاشاندا وەعدیان ئەداتێ خوای گەورە و میهرەبان، وەکو چۆن وەعدی داوە موسڵمانان وەعد ئەداتە مونافقەکانش، وعد الله المنافقین والمنافقات والکفار نار جهنم خالدین فیها، تیایا ئەمێننەوە. هی حسبهم، بەسیان بێ ئەو شوێنە. ئەمرتە کرد بە خراپە، نەهیتە کرد لە چاکە، هی حسبهم، بەست بێ ئەو شوێنە. ولعنهم الله ولهم عذاب مقیم، خوای پەروەردگار لەعنەتیان لێکات و عەزابێکی بەردەوامیان هەیە. بۆ خوای پەروەردگار لەعنەتیان لێکا؟ خوای پەروەردگار ئەفەرمێت لعن الذین كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. لەعنەتیان لێکرا لە زەبور و لە ئینجیل لەسەر زبانی داود و عیسای کوڕی مەریەم سەلات و سەلامی خوایان لەسەر بێت. بۆچی؟ ذلك بما عصوا وكانوا يعتدون، لە فەرمانی خوا دەرچوون و تەعەدایان ئەکرد. كانوا لا يتناهون عن منكر فعلوه، خەریکی مونکەر کردن بوون، کەسێک نەبوو بڵێ کاکە وا مەکەن، کورە ئەوە حەرامە لە خوا بترسێ. كانوا لا يتناهون بعضهم عن بعض عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون، بەڕاستی خراپترین شتە کەوا ئەوانەیان کرد. بۆیە ولعنهم ولعنهم ولهم عذاب مقیم. ئەگەر نەخۆشی بەر لاشەت بکەوێ لە شوێنێکدا زوو عیلاجی نەکەی. هەموو لاشەت ئەنوسێ پێوە و بە هیلاکە ئەچی. ئەگەر ئێمە نوقسانیەکە بینین لە هەموو کەسێکەوە، چونکە تاوان زۆر بووە لە بازاڕەکان، لە مەکتەبەکان، لە جامیعەکان، لە مزگەوتەکان، مونکەر زۆر بووە، ئەوە گەورەترین مونکەرە کە موناقەزەی تەوحیدە کە قەبرێک هەبێ و بچی مزگەوت لەبانی بکەی، ئەبێ ئەمریان پێ بکەین بە چاکە، بڵێین ئەوە شەرعی نییە، بڵێین ئەوە حەرامە، لە لۆمەی لۆمەکارانش مەترسە، لە کەسش مەترسە لە خوای پەروەردگار بترسە، وە مەشڵێ کەس بە قسەم ناکا، قالوا معذرة الی ربکم ولعلهم یتقون.